هاونیشتیمانیانی هێژا، کوردستانیانی خۆڕاگر، دۆخی ئێران ڕۆژ لە دوای ڕۆژ سەلمێنەری ئەو ڕاستیەیە کە گۆڕان بابەتێکی چاوەڕوانکراوە و تا دێ لە ڕزگاری و ئازادی نیزیک دەبینەوە. لەم دۆخەدا ئێمە وەک کۆمەڵگای کوردستان لە وێستگەیەکی هەستیار و تایبەتداین. هەستیار لەو بوارەوە کە خاوەندارێتی بزوتنەوەیەک دەکەین کە گرێدراوی ژن، ژیان، ئازادییە. لەو ڕەهەندەوە خوازیاری هێنانەئارای ئێرانێکی ترین. ئێرانێک کە بۆ هەمیشە لە پاوانخوازی ناسنامەی نەتەوە دەوڵەتێک دەرباز بێ و ببێتە جوغرافیایەکی مەدەنی کە تیایدا فرەناسنامەبوون و مسۆگەربوونی سەروەری هاوبەشی هەموو نەتەوەکان بە گوێرەی یاسا بە فەرمی بناسرێت. بەڵام ئامانجی سەرەکی گەیشتنی کوردستانیان بۆ بە ئەنجام گەیاندنی دوا وێستگەی سەرکەوتن مسۆگەر نابێ ئەگەر نەتوانین خۆمان بە تەواوی ڕێک بخەین. هەر لەم ڕەهەندەوەیە کە لەم کاتەدا بە پێویستم زانی ئەم پەیامەتان لە دۆخێکی تایبەتدا پێشکەش بکەم. پەیامێک کە مەبەستی سەرەکی لێی بەخشینی ئارامی و پێکەوەبوونە لە داهاتووی خۆرهەڵاتی وڵات، هەوڵی هەموومان ئەوەیە کە ڕێگاکانی یەکگرتوویی کۆمەڵگای کوردستان مسۆگەر بکەین. هەرچەند جیاوازی لە کوردستان بابەتێکی ئاسایی و قبوڵکراوە، بەڵام ئەوەی لە کۆتاییدا بەیەکەوە گرێمان دەدات بەرژەوەندی گشتی و چارەنووسی هاوبەشمانە. هەر بۆیە پێویستە لە دەلاقەی بەرژەوەندی کوردستانییەوە سەیری گۆڕانکارییەکان بکەین. ژینگەی سیاسی، کولتووری و کۆمەڵایەتی کوردستان نابێ ببێتە پانتایەک بۆ دوژمنایەتی و بەربەرەکانی یەکتر. بە پێچەوانە دەبێ ببێتە ژینگەیەک بۆ لە یەک تێگەیشتن و یەکتر قبوڵکردن. ئامانجیش ئەوەیە کە دەرفەت بە هەلپەرستی و دوژمنانی کوردستان و دابەشبوونمان نەدرێت. لە ڕابردوودا دوژمنانی بزوتنەوەی نەتەوەیی کوردستان بە ڕاکێشانی تاقمێک بە ناوی جاش ژینگەیەکیان بۆ بەریەککەوتنی کوردستانیان پێکهێنا تاکو مرۆڤی کوردستانی بکەن بە دوژمنی یەکتر. لێرەوە جارێکی تر داوا لەو کەسانە دەکەین واز لە خزمەتکردن بە دوژمنانی کوردستان بهێنن و بگەڕێنەوە باوەشی نیشتیمان. دڵنیاش بن هەر هەنگاوێک کە ئەوان لە بەرژەوەندی کوردستان هەڵیبگرن بە سینگفراوانیەوە پێشوازی لێ دەکرێت. ئەزموونی بەشەکانی تری کوردستان پێشانی داوە کە هێزی دوژمن دواجار لە خاکی کوردستان ڕادەماڵرێن و ئەوەی دەمێنێتەوە کوردستان و کوردستانیانن. ئێمە لە کوردستان بێجگە لە کۆماری ئیسلامی و هێزەکانی دوژمنێک ناناسین. بۆیە هەموو هەوڵمان بۆ یەکانگیری کۆمەڵگای خۆرهەڵاتە. لەو سۆنگەیەوە بە ئەرکێکی نیشتمانی و ئەخلاقی دەزانین کە داوا لە خزمەتکارە کوردەکانی ڕژیم بکەین کە بگەڕێنەوە باوەشی کوردستان و ببن بە بەشێک لە بزاڤی ڕزگاری و ئازادی کوردستان. سەرکەوتن بۆ گەل و ئازادی بۆ نیشتمانە. دەمانجەکانە. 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 دەمانجەکانە.